ئێمە پێشکەشکارانی ماسەر و دکتۆرا کە نمرەی توانستی زانستیمان لە دەبەرە و سەرەوەیە. کورسی بەتاڵمان بۆ نەماوەتەوە. نمرەکانمان شایستەی پێدانی کورسی خوێندنە و سەدان کەس بە نمرەکانی ئێمە وەرگیراون. بۆیە داواکارین لە بەڕێسان وەکو خەمخۆرێک و فریادڕەسێک بەهانامانەوە وەرن و چارەسەری کەیسەکەمان بکەن، ئەویش بە هەموارکردنەوەی هەنگاوی سێیەم ماددەی یەکەم لە ڕێنمایی ژمارە نۆی ساڵی 2023 وەزارەتی خوێندنی باڵا. لەبەر ئەوەی داواکاریەکەمان تەواو یاساییە، دەستەی دەستپاکی و داواکاری گشتی لەگەڵماندان پشتگیرمانن، چونکە ڕێنمایی ژمارە نۆی وەزارەتی خوێندنی باڵا جیاوازی چینایەتی دروست کردووە لە نێوان پێشکەشکاراندا. بۆیە ئێمەش داواکارین یاسا بۆ هەمووان بێ بێ جیاوازی لەلایەن خۆمانەوە. ئەم پێشنیارانە دەخەینە بەردەستی بەڕێسان و وەزارەتی خوێندنی باڵا. زیادکردنی کورسی خوێندنی باڵا ماسەر و دکتۆرا لە هەر بەشێکی زانستی زانکۆکان کە توانای زیادکردنی کورسی خوێندنی باڵای هەیە لەم سمسترەدا بۆ ئەو پێشکەشکارانەی نمرەی تاقیکردنەوەی توانستی زانستیان دەو بەسەرەوەیە. پاشان پڕکردنەوەی کورسیەکان بە پێی نمرەی بەدەستهاتووی تاقیکردنەوەی توانستی زانستی و سەرجەم کورسیەکان بە شێوازی پارالێل بێت. ئەو پێشکەشکارانەی نمرەکانیان دەو بەسەرەوەیە کورسی بەتاڵیان بۆ نەماوەتەوە، نەتوانراوە کورسیان بۆ زیاد بکرێ بە وەرگیرا و هەژمار بکرێن و خوێندنەکەیان دوابخرێ بۆ ڕاوەندی داهاتوو.